لە دوای ڕاگەیاندنی ئاگربەست ڕەنگە 44 فیشەک لە ناوچەکە نەتەقیبێت، بەڵام 44 جار هێرش کراوەتە سەر هەرێمی کوردستان. ئەوە جگە لەوەی کە لە کاتی دەستپێکردنی شەڕەکە لە 28 ی شوباتەوە تا 23 ی نیسان 691 جار هەرێمی کوردستان بە درۆن و مووشەک بۆردومان کراوە. هەرێمی کوردستان کە نە بە باش نە بە خراپ پەیوەندی بە شەڕەکەوە نییە، بەڵام ژمارەکان پێمان دەڵێن وەک ئەوە وایە وڵاتێک بێت لە جەنگدا بێت. بەپێی داتا و ئامارەکانی ڕێکخراوی CPT لە 28 ی شوبات کە ساتی دەستپێکردنی جەنگەکەی ئێران و ئیسرائیل و ئەمریکا بوو، لەو ماوەیەدا تا هەشتی نیسان کە ئاگربەست ڕاگەیەنرا، 647 جار هەرێمی کوردستان بە درۆن و مووشەک بۆردومان کراوە. لە هەشتی نیسان ئیسلامئاباد نێوەندگیری کردو و ئاگربەستی ڕاگەیاند. ئێران و ئیسرائیل و ناوچەکە ئارام بوونەوە و هیچ هێرشێک ئەنجام نەدرا، بەڵام هێرشەکانی سەر هەرێمی کوردستان نەوەستان و لە ماوەی ئەو 15 ڕۆژەشدا 44 جار هەرێمی کوردستان بۆردومان کران. هەر بە پێی ئامارەکان هەولێر 542 جار هێرشی کراوەتە سەر و زۆرترین پشکی هێرشەکانی سەر هەرێمی کوردستانی بەردەکەوێت بە ڕێژەی 75.4%. سلێمانی 122 جار هێرشی کراوەتە سەر و بە ڕێژەی 17.7% پلەی دووەمی گرتووە. دهۆک 21 جار بە درۆن و مووشەک هێرشی کراوەتە سەر و بە ڕێژەی 3%. لە پلەی کۆتاییشدا هەڵەبجە دێت کە بە شەش هێرش 0.9% هێرشەکانی بەردەکەوێت. هەر بەپێی ئامارەکانی CPT، لەو ماوەیەدا 133 کەس لە هەرێمی کوردستان بەرکەوتوون، لەو ژمارەیەدا 22 کەس گیانیان لەدەستداوە و 101 هاوڵاتیش بریندار بوون. CPT وێڕای ئەوەی کە لە بەیاننامەکەیدا جەخت لەوە دەکاتەوە کە دەبێت هێرشەکانی سەر هەرێمی کوردستان بوەستێنرێت و پرۆسەی ئاگربەست هەرێمی کوردستانیش بگرێتەوە، داواش لە حکومەتی عێراق و حکومەتی هەرێمی کوردستان دەکات کار بکەن بۆ قەرەبووکردنەوەی ئەو زیانانەی بەر هاوڵاتیان و شوێنە مەدەنیەکانی هەرێمی کوردستان کەوتوون. ئەوەش لە کاتێکدایە دوێنێ ژمارەیەکی زۆر لە ڕۆشنبیران و هونەرمەندان و نووسەران و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی لە دوو یاداشتی جیاوازدا کە ئاراستەی کونسوڵگەری کۆماری ئیسلامی ئێران و کونسوڵخانەی ئەمریکایان کردووە داوایان لێکردوون کە هەرێمی کوردستان بەشێک نیە لەو شەڕە و تێوەی مەگلێنن، بۆیە وەک چۆن ئاگربەست ئێران و وڵاتانی ناوچەکەی گرتووەتەوە، هەرێمی کوردستانیش دەبێت بەشێک بێت لەو ئاگربەستە. وردەکاری هەموو ئەم ژمارانە و داواکاریەکان لە 964.krd وەربگرن.